سڵاو و ڕێز هاوڕێیان، خۆشەویستان، خوشکان، برایان، بە هیوام باش بن، بە هیوام باش بن. ئێستا هەندە قسە و باز دەکەین لەسەر ئەو ڕەوشە کاک مەسعود بارزانیان تێخست. وەڵا برا کاک مەسعود وەزعت شڕە، وەزعت شڕە، بە دەردی ئەو گۆرانیەی گوتەنی وەزعەکە شڕە. تووشی چیان کردی کاک مەسعود؟ ئەو قورم ساغە فازل میرانیە سەرتان باز دەکەم هاڕۆیان، ئێستا لۆتان باز دەکەم بە پەلە. ویستم ئاگادار بن کە ئەوڕۆ مەسعود زۆر تووڕە بووە و بۆچ تووڕە بووە. خێربێن هاوڕێیان. دەمەکە تەعاان ئەمن تەبیعەتێکی زۆر خراپم هەیە هاوڕێیان، چێ مستەزعەفی هاوسۆزی لەگەڵ دەکەم. ئەمن ئەو یەک دوو سەعاتەی تەزامون لەگەڵ کاک مەسعودی کە وەزعی شڕە جلیشم زەرد کردیە، بڕوا بکەن تەزامونە لەگەری کاکە. ئینسان دەبی لەگەڵ مستەزعەفین بی، لەگەر مستەزعەفین بی. کابرا تووشی وەرتەیەکیان کرد قەت تەسەوڕی ناکرد، قەت تەسەوڕی ناکرد. هەڕەشەی وای کرد کورە برا ڕۆ، گوتمان دەبی چی لە پشت بی نەوی هەبی بە دەردی وەکو سەرۆتان باز دەکەم. هاوڕێیان ببورن، هەرویستم 8 دقەیەک هەندە قسە و باس کەم لەو ڕۆژە خۆشەی سوید، لەو ڕۆژە خۆشەی سوید. هاوڕێیان دەنگم باشە؟ دەنگم باشە؟ سلااوت لێبی، ڕێز و خۆشەویستی، ڕێز و خۆشەویستی. کەس حالی بە حالی کاک مەسعود و کاک مەسروری نەبی، مەرجە و برا گەورە بە شەرەف مەرجە بەتار بوو تاو دۆڵ دڕا تەقەی بڕە، دۆڵ دڕا تەقەی بڕە. بەڕێزان کورەک چ چنە بۆ کاک مەسعود دۆزی خراپە براکەم، ئەوە چ دەرێی؟ زۆر باشە، دەنگ زۆر باشە. بەڕێزان ئەو کۆبنەوەی مەسعود کەوا خۆی پیشاندا هەڕەشەی کردو ئەوە هەموو لەوەتی ئەمە دەیان ناسین بە قسە گۆشتی هەندە ئەوان ناوەڵە زۆر ئەوەیە. مەسعود بارزانی کۆمەڵە هەڕەشەی زۆر هەرزەکارانەی کرد، یعنی وا بەرەو مردن دەڕوا. 77، 78 ساڵە تا ئێستا وەکو هەرزەکارێک لێدوان دەدا. دایمی و ساعتش کە هەڕەشەی کردی دوای ئەوە گەلە خراپ لە سەخ نەک خۆی خۆزیێ لە سەخ خۆی بیرەسا هەموو کورد شکایتەوە، هەر لە مادەی 140، هەر لە ڕیفراندۆم، هەر کۆن لە دژی تورکیا پەنجەی هەر دەشەقان دەچمە ناو دیاربەکردایە. وەڵا بەرەو قەندیل ڕۆیش، بەرەو قەندیل ڕۆی. بارحاڵ هەر لە ڕیفراندۆم هەمووی دوور ئەوە مادەی 140، هەر لە ڕیفراندۆم 151 خاکەکەی دۆڕان. بەس باش بوو بە خۆشی کورسەکەی دۆڕان تەگەری بە زۆرە منە دەریان کرد، ئاوتیان کرد لە دنیای سیاست. ئێستاکە بە کامیرەی سەیری دێتە ناو دنیای سیاست. بارحاڵ ئەو لێدوانەی مەسعود بارزانی شتێکی زۆر خراپ بوو. ئەوانە زوو غرور دەیانگری. ئەمەیان ئەو ڕۆژە پێم گوتن ئەو شایان لێ دەتەشین، ڕەنگی زۆر کەس ئەو بوو. دەچی ئەمریکا هیچ حسابێک لۆ عێراق ناکەی، لۆ ئێران ناکەی، ئیستفزاز دەکەی، بە ئاوایەکی غرو دەتانگرێ. لەولا مەسرور ڕەوانی ئەمریکای کرد، لەولا نێچیری ئەوەی کرد، گوایە سەرکەوتنی زۆر گەورە بەدەست عێراق بەدەست دێنی. ئێ تو لە کاتێکدا تو دەبی سەیری پاشخانی خۆت بکەیت، چت هەیە چت نییە، چت هەیە چت نییە. ئێ مەسعود چی هەیە؟ بەس پێم بڵێ چی هەیە؟ یەعنی حزبەکەی خۆی نیوەی لەگەڵی نییە، بڕوا بکە نێچیر لەگەڵی نییە، خەڵک لەگەری نییە، هیچ کارتەکت نییە. کە نیە کاک حەمەت هەیە کارتی ئاوگرتنەوە. ئێستاش باز لە کارتی ئاوگرتنەوە دەکەین، چەند خەتەرە. بەڕێزان، بەڕێزان ئەو هەڕەشە هەرزەکارانەی مەسعودی، ئەو زووە دۆنکیشۆتانەی مەسرور بارزانی کە وەک نەما، یعنی ئەو لە دەوڵەتشکی و تحدای ئێران دەکا و عێراق دەکا. کورە ئێران لەسەر ڕوخان بی نۆشی بای هەندی هەیە خنخنۆچینگۆ بگری بە جدیمە بتانخن چین چه هەڕەشە دەکەن کورد ئەوە دە ئیستفزاز دەکەن. جگە لە ئەوەی لە هەر حاڵەتێک ئەو شکستە گەورەی کە تووشی بووە ئەوڕۆ دیتە. تاوان ئەمەیان دەستخۆشی یەکەم جارە لە هەموو ئەو حزبانە دەکەم کە بەشداریان نەکرد. ئەو پەیامیان دا مەسعود بارزانی، پێیان گوت ئەو کوڕەی جاران نمای ئاوای دەکرد، هەموو حزبەکان لەگەڵی خڕ دەبوونەوە، خەڵک لەگەری دەبوو. یعنی ئەنگۆگە بێتە بیرتان بیکەر هاملتۆن هەموو خەڵک دەهاتە سەجادەی، لە هەر مشکلێک دەبوو لەگەری بوو، لە ڕفراندۆم بەو هەموو شکستەوە هەموو حزبەکان لەگەری. بەس ئەو جارەی. 38 حزب دەڵێن کۆبوونەوە بە هەر 38یان منا قەهوەچی کورسێکی ئەویش پارتی زێرەڤانی دایتێ حەمە حەیتی گۆڕان نیو دوو کورسێکی هەیە تۆ وەرە بە هەر هەموان 10,000 دەنگیان نەینایە. ئەوە گەورەترین ئابڕووچوونە. هەموو ئەو حزبانەی زیندوو بوون، کاریگەرن، ئاکتیڤن لە ناو کۆمەڵگا، ئاوتی مەسعود بارزانیان کرد، لە دەویان داوە. هیچی تر ئەدوو لە بۆت نییە بە ناوی کورد قسە بکەی. بە ناوی کورد قسە بکەی. بڕۆ لەگەڵ ئەو حزبە مورتەزەقانەوە، هەندێ حزب هەن هەر ئاوایان لێ بکە دێن. ئاخر براکەم بابیر کامەلا هەیە، ئەوە هەزار ماستاوی دەیانگوت، هەزار ماستاوی لە بۆ جەعفەر ئیمنی چی دەکا ئێستاکە بڵێن کاکە مەسعود بارزانی کور نەک بە دوو پێی بە دە پێی غار دەدا کاکە حەمە مەشروعی کارتی ئاوەکەی لەوێ تەرح بکاتن بە نمونە ئەوانە یعنی خڕبووینەوە یعنی حزبی شوعی و حزبی زەحمەتکێشان چ دەکەن؟ خۆخوانە مەجلیسێکی وەهابی بچن لێی دابنیشن دوو قسەی لێ بکەن بە جدیمە چ کاریگەریان لە ناو دنیای سیاسەت مایە هەموو حزبانەی کۆبوونەوە کە هامشن بە بەڕاشکایی پێیان بڵێین کاک خۆم ئێوە بە جدی هەر بەس بە ناو حزبمانە نە سەنگتان مایە نە ڕۆلۆر سەنگتە لەبەر ئەوی هەموو کات ئاوانە ئاوا مەسعود بارزانی لێتان دەکە دەچن خڕ دەبنەوە جورئەتتان نییە خەڵک کو فەرقی لە نێوان دوو حزب بکات لە ڕووداوی سیاسی دەگە ئێ تۆ هەر یەک ڕێزکەی تاریکت گرتیە هەر بەو تاریشیدا دەڕێ ئێ ئەو حالەیە لە هەموو انتخاباتە هیچ نانی بەهرحاڵ بەڕێزان فازل میرانی ماوەکە ترۆکرایە مەس لەسەر ئەوەی ئەڤین هروری و ما نازانم مەسعود کەیف پێی نایە دەمەکە یعنی ئەوە دەزانن تڕۆکرا لە تڕۆکردنەکەی ئێستا بڕوا بکەن ئینتقام دەکە یعنی ئەمن وەم دەزانی ئەوە بی یعنی پێشنیازی دایتە مەسعودی بەس زۆر بە زیرەکایەتی دایت ئێستا لەگە برادرە قسەم کرد گوتی ئینتقامە نا بابە ئەو ئینتقامی لێ دەکاتەوە ئەمە زانیاریم هەیە چۆن گوتی یەک دەیەوە باڵی نێچیر بە پێش بێخی دوو تۆڵەی خۆی لە مەسعودی دەکاتەوە بڕوا بکە ئەزانی زۆر کەسەوە تێدەگا کاکە هەندە جار پێشنیازت دەدرێتێ لۆ مل شکاندنەیە ڕێگایەکت پێدا دەندرێ یەکێک لەو حزبە دیارانەی کوردستان سەرۆکەکەی پێیان گوت بۆ کووە لە ڕیفراندۆم هۆندە لەگە مەسعود بارزانی گوت کاکە بە جدی بە دژایەتی هیچمان پێ نەکرد دەمانەیە بزانین بە شەکراوی بیخنچێنین یعنی فازل میرانی پێشنیازی لە مەسعود کرد بڕۆ لەگەڵ حزبانە خڕبەوە و دابنیشە وا بکەوە مەسعود بەجێی کردبوو دوێنێ شەوەوە مەسعود زۆر لێی توڕەیە لە فازلی هەتا سەیریش کەن لە تێکستەکەش و ژێر ئەوەی سەرپەرشتی ئەو بووە فازل ئەو قۆرتەی لۆ لێدایە تا تووشی ئەو شکستە گەورەی کردیە تووشی ئەو شکستێ مەسعود فول بووە لێی بەڕوان پێ بگات لێی فول بووە گوتی ئەو کابرایە وەچی مقاسێ کو دەجوڵێ تۆ ئەمن دەبڕیت حەیای بردم مەسعودیش وە نییە ینی بەخۆی تێبفکری گەشتە عومرێک بڕوا بکەن زەهایمەری هەیە بڕوا پێ بکەن ئەو زانیارە لە زاری یەکێک لەو کەسانە نزیکەکانی لە بۆ من وەختی خۆی هاتیە محددە ناتوانانی زۆر ئەو بی ئەی کاکەوە نییە بیر بکات و کورە برێ بابم یعنی ئەمە چ بچم کۆبنەوە بۆ حزبانە بکەم کە لەو شەش ساڵەی ئەوانەم هەموو تڕۆ کردیە ڕۆژێک لە ڕۆژان استقبالم نەکردیە هاوڕێیان دەستخۆشیەکە لە چدایە لەوەی مەسعود بارزانی وەرە سەیر بکەن یەعنی لەو کۆبنەوەی ئەوە بێ چار پێ ساڵە مەسعود کەس هیچ لەو حزبانەی نەدیتە ئەوەندە خۆی پێ خودایەکی گەورە و ئەوەیە کەچی ئەو هەموو بایکۆتیان کرد وەی زانی ئەگەر مەسعود پاڤل خەنی دەبوو بڕوا بکە ئەگە مەسعود سوبا پاڤل ڕەنگی سوبا بەنمونە هەموو حزبەکان یعنی مەسعود وای پیشانداگە استقبال یەکە چی بکە یعنی مەرتەبەیەکی گەلە گەورەیە ها بۆ زانیاریتان کەچی کە مەسعودیش دیار نەبوو هەموو حزبەکان بایکۆتیان کرد بۆ ئەو شتەشی باش بوو و مەسعود خۆی دیت و کوڕەکەشی دیت گرنگ فازل متنی فازل متنی ئەو ئیهانەی بە مەسعود بارزانی کرد ئەو ڕێڕەوە خراپ دەکرد مەسعودیش بەخۆی لەو ئەو بوو بۆیە زۆر زۆر توڕەیە لە فازلی و هەستیان پێکرد مەسعود تەسەوڕی ناکرد یانی کاکە ئەوانە بڕوا بکەن کۆمەڵێک کۆیلە لێیان نزیکە وا نییە وەچی مە برینداریەکە کاکە وەڵی مەسعود بارزانی ئێستا ئیستفتای لەگە من و لە نێوان من و خۆت بکەی بە قورئان دەدۆڕێی دەدۆڕێی بڕوا بکە لە بەوەم نییە من لەبەر ئەوەی خەڵک چێ دژی تووبی خەڵک دەنگی پێ دەدا خەڵک ڕقی لێتانە کاکە بێزار بوو 35 ساڵە 35 ساڵە کاکە هەر دژی دەکەی تۆ دەی تۆ دەی نەوت بەڕێزان ئەوەیش داهاتی شەفافیەت بڕۆ لە page ی ئەوەی ئەڵێ 77 ملیار دینار بەس ئی سلێمانیە بەس سلێمانی ها هەڵەبجەش نا ئێ باشە هەولێر دهۆک کورە دەیان شوێنی کە دەبی چەند بی کەچی 40 50 ملیار دینارە نادەنە عێراق. ئەی کاکە خەڵک کەس لەگەرت نییە. 35 ساڵە هەر بە دزی درۆزنایەتی برتانە سەرێ، پەرلەمانتان ئیفلیج پێکرد. کاکە نێچیری برازات سەرۆکی هەرێمە هیچ حسابی لۆ ناکە، بەخۆی ناستە یەک کۆبوونەوەی سەرۆکی هەرێمی تێدابی، خۆی پێ زۆر گەورەترە نێچیرە. دەرێ ئەنگۆر نە پیرمام، ئەنگۆر نە پیرمام، نێچیر نێچیر، یعنی ئەو ئیشی سەرۆکاتی هەرێمە، ئیشی پەرلەمانە، هیچ حسابیان لۆ ناکات. دەچی بە خۆی دەوەرنە پیرمام، ئاوا قەپۆزیان شکاند بە نێچیری شەو کە لە پشت ئەو ڕووداوەی بوو. بۆ زانیاریتان لە من وەگرن، خۆ دیتەڕۆ ڕێبوار کەریم وەلی پیاوی کەسی گوتەبێژی نێچیرە بە بەشی نهێنی بەخۆی ئەوەی تەرویجی کرد، گوتەوی بچی بەشدار دەبی لەو نەکسەیە. یعنی پارتێت و بەخۆت لەگەر نییە، هەموو حزبەکی زیندی و ئاکتیڤەکان لەگەرت نییە. کاکە خەڵک لێتان بێزارە، بێتانتان کرد و حکومڕانی شەش ساڵەی مەسرور بارزانی ئەو بەربوومەکەیتی، ئەوە بەربوومەکەیتی کە هیچ حساب لۆ کەس ناکە، منەتی یەک حزب و کەس ناز ئەوی بەزە خۆی. ئەوە حکومڕانێتی مەسرور بارزانی شەش ساڵە بوو کە حزب خەڵک کەس لەگەرتان نییە. کاکە حەفلە دەکەن 20 کەس خڕ نابتەوە. یعنی حتا لە ڕبواری نێودەوڵەتی دەیان ملیۆن ئەگە نەرێم سەدا ملیۆن دۆلاریان دا، هەتا هەندێک لەو شتانیان دوای پێ شەش ساڵی پێ خڕ کراوە. ئێستاوە لە ناوە خۆش دیتیان. کاکە دەزانی ئەوە چ شکستێکی گەورەیە لۆ مەسعود بارزانی، لۆ سیاسەتی پارتی، لۆ ئەو حکومڕانێتی مەسرور بارزانی کە کەسیان لەگەندمە، یعنی عیب نەبی هیچیان دەرپیان نەگۆڕی دەرکرد کە کەس کەسیان لەگەدانی چەندە زەعیف دەبن. ئەو جە بە ئەمن خاڵەش کەشتان پێ بڵێم، یعنی ئەو هەڕەشانە بە ئەو دوو نوکتەیە بەڕاست لە بیرم نەچی. ئەو برادەرە گوتی لە بیرت نەچی. یەک، کاکە مەسعود بارزانی ئەو ماوەی زۆر زۆر تووڕێ، بڕوا بکە لەو ماوە لە پەیمانگەی کادیران قادر قاچاخ خەسایتەوە گوت یەک دەقە بۆ گیانی پاکی شەهیدان. دەقەکەی زۆر بوو، وەکو دەقەکەی پەکەکە هەیە زۆر دەخە کە تەواو بۆ مەسعود بارزانی خۆی لێ توڕە کرد، گوتی بابە سێ فاتحەشم خوێند هەر دەقەکەی تو تەواو نەبووە، تو لۆ ئەوەندە درێژەت پێدا. لە ناو قسان دیسان لێی تووڕە بوو، وتی کاکە ئەو خانیە نازانم چیان کردیە بە سێ دەفتەری هەشت دەفتەرە، گوتی کاکە سێ دەفتەری دەکاتن. ئەڵێن مەسعود هەموو کات تووڕەیە، بۆی ئەوی فازلیش هەر تووڕەیە. زائیدەن مەسعود وا قسە دەکە لە ڕیفراندۆم وا قسەی کرد، هەر بەردەوام لە 32 ساڵی لۆ ناوەخۆ ئەوە ڕەنگی لۆ چووبتە سەرێ بە عینادی و بە ئەوەی، بەس لەگە دەرەوە هیچ پێ ناکرێت. کاکە ئەوە دەرێن جارێک لەسەر ئەو هەڕەشانەی مەسعودی لە بۆ دەوڵەتی کوردی زوو زوو دەیکرد، کاتا تاڵەبانی بوو زوو زوو نەرمی دەکردەوە و هێدی ئی دەکرد و ئیتر لێی نەدەگەڕا غەڵەتی گەورە بکە. ئەگەر نا بەخۆتان زەن لە 2014ەوە هەر دەیگوت دەوڵەتی ڕادەگەێنم، دەوڵەتی ڕادەگەم. جارێک تاڵەبانی بە نێچیری دەڵێ کاکە دێمەکنت، کە دەست نەکنی دەرێ نێچیر بەس لۆ یەک شیاتیمە مامد نەوەوی هەیە، دەرێ ناوەڵە. دەرێ ئەدی ئەو هەڕەشانە چێ لە دار و بەردی دەکاتن؟ یعنی بە جدی یەکێک نەزانێ لە ڕیفراندۆم هەروای کرد، لە مادەی 140 هەروای کرد، لە هەموو ململانێکانی لەگەر مالیکی هەروای کرد، لە هەر هەمووش دەچی شانیان ماز دەکات دەستەوە بەغدایە بە تێکشکاوی خۆشی زەعیف پیشاندا، کوردیشی هەموو دۆڕاند. کابرایەکە لەبەر ئەو ڕۆیای نییە، لەبەر ئەو جێلەک هیچ ڕاوێژکارێکی خۆیان ڕاناگرن بە خۆیان کە لێیان دەقەومێ یاڵە وەرن وەرن کاکە وەرە لێمان قەومایە، ئەگەنا بەس پارە لۆ خۆیانە، دەسەڵات لۆ خۆیان و کوڕەکانیتی. خۆ حساب ئەو ئەنجومەنە قەشمەریە کە دروستیان کردی ئەوڕۆ گوایە لە ناو حزبەکان. ئی کاکە دیو پەرلەمان حکومەت لۆ چییە؟ ئەنجومەنی حزب وەرە ساری بەرەی کوردستانی دەرێژێتەوە دەچی لەگەر ئەوەی دروست دەکا کە لێی دەقەومێ وەرن کاکە کورد و کوردستانێ. ئەدی ئەو فراکسیۆنانەی بەغدا لۆ چییە؟ ئەنی بە جدیمە بەڕێزان. ئەو جا ئەمن دوێنێ هەم ئەوەی وەزیر خارجیان پێگوتن ئەمریکا دژی گرژیە کاکە و پشتت تێکە کورە مەسعود مەسرۆن گوت چن لە چاو ئیلۆن ماسک. ئیلۆن ماسک دنیا من لە بیرم چوو 130 میلیارد دلاری زەرەر کرد، ترامپ سەی تێ بەردە دەری کرد، کورە پشتی لە ئیسرائیل کرد. ئەم گوت چن یعنی بە دوو دیداری ئەوان نییە، خۆ دنیاتان خرا کرد کە نەما ئەوەتان لەدەستە بوونە رووسیا و نەوەویتان لەدەستە بە دوو دیداری، ئەویش هەموو fake دیداری fake ئەوە بوو. بۆیە یعنی کەسیان لەگە تۆ دەچیت تەشقلە بە عێراق دەکەی چت هەیە لە بۆڵە بۆڵی زیاتر لەگە پێشنیازی ئاوگرتنەوەی کاکە حەمەکە مەسەلۆتان باز دەکەم بەڕێزان. ئەم عێراقیەکان زۆر زۆر لی تووڕن، زۆر عێراقیەکان ژێبەر ئیستفزازیان دەکا. عێراق لە ئەزمەیەکدایە، دەترسیرەوەی هەیە ئەمریکا چەند لەگەری دێ و دەڕوا و لە وەرتەکە و نزیک انتخاباتیشن کاکە. ئەوان ئامادەن هین زۆر سازش بکەن. بەڵام ئەو زانیارە دوێنێم ڕەنگبی ئەمریکا زەخت بکە، ڕەنگبی ئێران و عێراق، یعنی بە تایبەتی عێراقیەکان لەبەر شیعەگەری و جەشن و ئەو مەسەلە مسلمان بوونە ئەوەیەک دەکا. بەس دڵنیابن لەوەی حدود لە بۆ ئەو مەسەلەیە دادەندرێت، یعنی ئەو کەڵەگایەی پارەی خۆم لۆ خۆم ئی عێراقیش دەبی ئی بەسرا و ئی هەمووی بێ لە دەرخوادی موچە خۆر بدرێ کاکە. یعنی بە جدی بەوە بڵێین عێراق لەوەی حەقیتی حەقیتی، بەس عێراق دەبی ئەمر قەرزی لە بۆ سەرانی مافیای پارتی و یەکێتی دەرکە، بڵێ کاکە ئەو پارە چ لێ دەکەن، نەک بێی میلەتەکی سزا بدەی، میلەتەکی سزا بدەی. بارحاڵ هادی ئامری ئەم دوێنێ ڕامگەیان وتم کاکە هادی ئامریان بە گژوە نایە، وتیان کاکە بەناو ئەگۆرە مەسعود بارزانی لەو ئەزمەی قوتارکە سڵحمان لۆ بکە، ئاوها پەنجەی هەر دەشەقان نەوەوی لە پشتات پۆتینە پۆتین یان سەرۆکی کۆریایە، دوای ئەوە دەچی دەبەر هادی عامری دەپارێنەوە، خۆشیان زەعیف پیشاندەن کوردیش دەدۆڕێن. بەرحاڵ پێیان گوتی ئەتوو کابرایەکی غازەکە هەر خراپە کە دەیکەیەوە ئیستفزازمان دەکەی، دوو لەگەر بەعسی و سوننەکان و ئوردن خەریکی موئامەرەی زدی ئەو هاوپەیمانی نیشتیمانیە هەیە کە پێکەوە لە حکوومەتن هاوڕێیان، ئاخر پارتی لەگەر شیعەکان لە حکوومەتدایە، پێکەوە لەو بەرەیەدانە. هەر لەو لا دەچی لەگە بەعسی ئوردنەکان موئامەرەمان لێ دەکەی. ئێ لەو لایە کاکە ئەمە کەس سیقەمان بە تو نییە، یعنی پارتی حزبێکی زۆر بێ سیفەتە ها. لە ئەوە سەدر دەستی دوورکەتەوە پشتی تێکرد، حەلبوسی دەرکرا پشتی تێکرد، وتە کاکە تو هیچ جێی سقە نی. یعنی لە معادلەی سیاسی پارتی ئەو حزبەیە هەموو دۆستەکانی بەجێ دێلی لە پێناوی کورسیەکەی خۆی. باشترین نمونە ئەوە لە عێراق نوێترینی ئەوەی یەکێتی ئەتا تاڵەبانی لەگەری بوو 100 جار پشتی تێکردیە، پشتی تێکردیە. ئێستاش بۆیە عەرەبەکانیش لێی بەداددادن، کەس سیقەی پێ نمایە، کەس سیقەی پێ نمایە. هاوڕێیان یەک خاڵی کەی کۆتایی بڵێم، کۆمەڵێک نەخوێندەوار و سکرابی سیاسی هەن لە نمونەی حەمەی عازی محمودی، ئەوە دە 15 ساڵە دەرێ ئەو ئەوەی بگرنەوە ئەوەی بگرن. کورە کاچ خۆم یعنی ئاڤا میدیاش ئەو گوع من لە هۆنی دەرچووی زانکۆیە و ئاوا دەکە چرک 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 لە گوگلی دەگەڕێ کو علاقات و مەسرور بودجەی ئەو میلەتەی ئەوە نییە وەچی ئاوی لۆ کردیتەوە. بڕوام پێ بکە لۆ ئاڤای لۆ هێمن لە هۆنی نازانم و شتێکی لۆ دروست کرد لە کاتێکدا ئەو هێمن لە هۆنیە قڕم ساغا، یعنی هیچ پلەکی نەبوو، پلەی وەزیری دایە. هەر بە کەیف خۆی حکومەت نییە گاڵتەی پێدەگا و هیچ پرەنسیبی دەوڵەتی دەوڵەتمەداری تێدا نییە مەسرور بارزانی. ئەگەنا هێمن لە هۆنی هەندێ بیکەی وەزیر لە پڕەکەکە مۆزەف نەبووە مۆزەف. بەهەرحاڵ کە ئاڤا تەپڵ لێ دەدا سێ بژاردەی گەورەمان هەیە، دە ئەگەر پیاون بە خۆت بە مەسعود بارزانی بە حەمەی حاجی مەحمودی بە هەموو پارتی، ئەگەر غیرەتتان هەیە ڕیفراندۆم دەکەن، ئەگەر غیرەتتان هەیە ئاوی دەگرنەوە و ئەگەر غیرەتتان هەیە بایکۆتی هەڵبژاردن دەکەن. یعنی بایکۆتی هەڵبژاردن دەکەی لە سنەی 22 دەوڵەتی عەرەبی باشترین لە سەدر ئەوە بایکۆتی کرد هە مراند یا مراند سەدر کاکە 70 کورسی هەبوو بایکۆتی کرد چی لێ هات مردار بووە. سنە 2005 چی لێ هات ئەوە بوو. تۆ چی دەچی بای ئەوە دەکەی ئەوە دەکەی ڕیفراندۆم دەکەی ڕیفراندۆم ئەو کاتی کە دەیان کارتت هەبوو 51% لێ گیرا لێ گیرا هەر ئەو تەنما بوو پاڕایەوە هەتا بەس نەتڕوخێنن دەپڕ ئەگە مردن ئەوەش دەکەن ئاوی چ دەگرنەوە ئاوی دەگریەوە ئەو حەمەی حاج ئەخر کۆمەڵێک وا نەخوێندەوار و ئەوە کاکە تاوانی نێودەوڵەتی ئاو بگیرێتەوە تاوانی دژە مرۆیەتیە. یعنی عێراق و ئێران 8 ساڵ شەڕیان بوو نەیانکرد نەیانکرد ئێران ئاوی نەگرتەوە نەیگرتەوە لەبەر ئەوی تاوانی نێودەوڵەتیە. پۆتین نەوەوی هەیە شەڕی هەموو دنیا دەکا دانەوێڵە و زەیت و ئەوانەی بڕی قبوڵی ڕێچکەیەکیان لۆ کردەوە وتیان ئەوش تاوانی مرۆیەتیە یعنی ئەو نەوتی ئۆکرانیا کورە یعنی دەیان نمونەی کە لەو بوارانەی کورە داعش داعش بە داعشایەتی خۆی سەدی مووسڵی لەکەم بوو ڕووخا سەدەکەی بەرنەدا. ئیمە هیچ کارتیان نییە هەیەی ئاوەکەی بگرەوە ئاوەکەی بگرەوە یعنی دەزانن دەگە مردن ئەو دەگرنەوە. ئەگەر کاک ئەگەر مەسعود بارزانی غیرەتی هەیە ئەو ئاوەی دەگرتەوە باشە بزانە کو دەیان دەنە دادگا. کورە هەندێک شت تاوانی نێودەوڵەتیە دەوڵەتی زلهێز ناوێری بیکە. ئەوە ئیسرائیل نەتەنیاهۆ چی کرد؟ لەبەر ئەوەی تاوانی دژە مرۆیەتی بوو ئابلۆقەکەیان لەسەر شکان تەحەدای ئیسرائیل کرا بە قوربان. ئەتوو چی لە چاو پۆتین و لە چاو پۆتین و لە چاو ئیسرائیل؟ دوای ئەوە وەرە داعش بە فاشاتی خۆی ئەو دەست لە بۆ ئەو کارتەی نەبا، حەمەی حاجی مەحمود و مەسعود بارزانی و هێمن لهۆنی تەپڵی لێدا ئاو دەگرینەوە. ڕیفراندۆمەکی سەقەتتان کرد سەتا پێنج. بابە واز بینن بڕن دوور کەونەوە لە سیاسەت. ئەنگۆ 35 ساڵە هیچ دەستکەوتەکتان نەبووە لە ئابووری سەربەخۆ، لە ڕیفراندۆم، لە چاکسازی، لە یەکخستنی پێشمەرگە. وەڵاهی بژمێرم هەزارە. ئەو کۆمەڵگەتان فاسد. بڕۆ بابە بڕۆن واز بینن لەو میلەتەی میلەتتان پێتا ئەو ها زەلیلتان کردنیە لە بەرامبەر عێراق. کورد لە دەوڵەتەوە ئێستا دەرێ بەس مەعاشم بدرێت. یەعنی هەتا کەنجی نێ واز لەو سوڵتەی ناینن. میلەتی کوردتان ڕسوا کرد، فاسدتان کرد، ڕسواتان کرد، زەلیلتان کرد. ئەو دێ چ فکری فاشی و دۆڕاو هەیە، کۆمەڵێک سکرابی سیاسی هەن لە ئەوەی پێکەوە خڕ بدەبنەوە. ئەو عێراق غەدرمان لێکە کاکە مەرج دەزانین عێراق غەدر دەکە موچە نانێری، بەس ئەنگۆ مسەببن، ئەنگۆ بەهانەیان دەدەنە دەستی، دەدەنە دەستی. بەهەر حاڵ هاوڕێیان دوعا بکەن مەسعود بارزانی و پارتی ئەو بێ عەقڵی بکەن ئاوی بگرنەوە. ئەگەر کورە سەدیان نییە ئاوەکەی لە چێ دەکرد؟ چ بچما چ پرۆژەیان کرد؟ ئەوان بەس پرۆژەی بزنسیان کرد، چما سەدەکیان کرد بتوان ئەوە گرتیانەوە لە چێ دەدەنی؟ وەزان لە گیرفانی کاکە حەمەی دادرێ یان لە گوڵەخانەی دادەنی. بەهەرحاڵ ئەوەندە گەلحۆن یعنی هەر دەری بگرەوە بەس وەزانی بەلوعی ئاوێ ئاوانیە دەکاتن کورد بابا و دەیان سەدی دەوێت یان ڕفراندۆمەکەی زیندیکەوە بەشکم ئەو جارە ئەو مەسعود بارزانی و ماڵی بارزانیمان لە کۆڵ دەبتەوە، هەر ئەو سیستەمە هەمووی دەڕاتن. بڕوا بکەن ئەو سیاسەتەی هەندەیە هەمووی بەهانەی دەداتە عێراق بێک هەرێمی کوردستان لە فیدرالیەتەکە لە ناو بە حکومی زاتێکی کارتۆنیان هەندێک حقوقی سەرخافیمان بدات. بەرحاڵ هاوڕێیان ویستم ئەوە بدەم، یەک فازل میرانی ئەو کردنەی بە مەسعود کردیە، دوو مەسعود بارزانی و مەسرور خۆیان دیت ئەو سیاسەتە ئرهابی و خۆپەرستی و ئەوە کاک خەڵک بەرگە نەگرتەوە، لوتیان شکاندن، تێگەیشتن کەس لەگەرتان نیە، بە حزبەکانیش کە وەخت خۆی ینی خەڵک دەمەکە لێتان بێزارە، بەس ئەو حزبەکانیش کورە هاوڕێیان بڕواکە ئەو مەسعود بارزانیە سەتانەوەتی ئامۆزاکانی بەشێک لە خوشکەکانی برازا و کۆەکانی کەس لەگەری نمایە، کەس لەگەری نمایە، نێچیر لایەکی لەگەر ئەوە بکردیە چێ لەگەمایە. کاتێکی خۆش. وەکو گوتیشم بەر لەوەی قەپات کەم ئەمن لەگە مستەزعەفینم، ئەوڕۆ کاک مەسعود وەزعی زۆر خراپە، بۆیە ئەو جلکە زەردە تەزامن سۆلیداریتێت لەگەڵیمە.